سلام خوای گورتان بی عزیزان بخیر بینو بو ویدیو شتر لکانال دی سلاو تیگلانه استا متام بلن بار بتا وکان ما ناکین کاشمیری چیان با بلن بام کات زوا لدوای تی پربونی یک روز دیسان ویدیو بلاو کرتو براسی استا من چگو براسی اما انگو من جی رابر دو ویدیو هبلا نکرتو یعنی ویدیو تو بکنی بلاو کرتو بلام انشالله انشالله لما و دوال لما رو را دست به ویدیو کنی خوب من دکنی ویدیو زور مهم پی انشالله دلتان خوش دکن به حوال تکنولوژی کن به ویدیو گرین کنی خوب من ایوجی ودان لایک ویدیو کله بینه کنو اگر بینه چینو سابسکرایب کنه کنه کلیم که بو او ویدیو به هزه بو او ویدیو خوشه و ودان ویدیو که شکی باور کنی خود تو بابسین چندر نا ویدیو گی طبعا عزیزان پیش چی پیش مشتگ آیپاد راستی زو زور گرنگا لکردستان یعنی او کورای شخص خوم آیپاد بشه چی گرنگا بگره لحنک حالتا لموبایل گرنگ تره بو بکاری هنرانی کردی خومن اینجا من لفیدیو بارتون آیپاد بو هنان با سال 2020 با نرخی چی هشتن هم بو یاری کردن هم بو کاری قرص امی بریتی لا آیپادی 8 یعنی آیپادی 10.2 2020 طبعا هم آیپاد براسی آیپاد چی زو زور سندراکش و کورای شخص خوم دکاته که زو خلق ان آیپاد چی باج نیا دیوازی زوی لگل آیپادی حود نیا بلام راستی دا زور حالان پیش نموشتک دیزاینیم آیپاد لگل دیزاینی آیپاد حول یک شته و دیزاینی زور بکمی فرق پیدا کی الا دی بچنا آیپاد کی بزنی کمان آیپاد هفته کمان آیپاد هشت بو اپل لم جنریشن نو لم نو نو هیز دیوازه چطوری دیزاین نو کلام لروی نو رو کو دیز پاپلین گوران کاری کی دیا زاین گوران کاری چی کی دیا گوران کاری کن چین با اتا کو دای لگل با اینجا یکم شد اپل لم آیپاد دا یکم شد که گوران کاری تیدا کردیا اوی که تمانی آیپاد اگه دریشتر کردو تو واتم آیپاد اگه پاقی تالی دبترینی آیپاد او ایسی چوارده ای لسرم ام آیپاد او ایسی چوارده هم امتیمایزی باشتورا هم با یاری کردن باشتورا با کاری قرز باشتورا برنامه زیادتر لگرم آیپاد کونتا کرده که باورن کونه کرده کرده هم بابل لین ایتر بزر باش کرده و بوی و برنامه زیادتر پیشگیری دکه سپورتی دکه و اوی که براستی بلا موسیر لو شاشه بلا لو آیپاد ها شاشه که 2.2 اینجا هر ناوکی لخوی تی و شاشه که LCD ها ام آیپاد به آیپاد پرو بر آیپاد به شاشه این LCD ها آیپاد کانی کمپانی اپل اینجا که لروی شاشه لروی بابلین ریزولوشن و 1640 به 2160 اگه غلط نم پیکس لگی ریزولوشن چی باشه با او شاشه ریزولوشن و کوالتی چی باشه بلا اوی که براستی دیگه داخه اوی که براستی نخوشه اوه که ام آیپاد به این شوازه HDR دی پلاز خو نگره ام آیپاد به این شوازه اتش تی چیز رو سندراکه جو خو نگره روی شاشا باید نرخی هر جانه نرخی ام آیپاد لینوانی 300 با 350 دولار لانه بله من نرخی چی هر جانیه بلا مگه حتا که تایی ویدیو که سیلیم که دلنیا به انشاءالله بوده ده که ام آیپاد اشتی چی باشا با برارد با نرخه اگه بینو سا سوفتویری ام آیپاد اوی که گرینگه یکم دیوازی لگل آیپادی حود اوه که تمانی دریشتره تمان دریجی براستی زو زور گرنگه وات هم آیپاد سالک یان زیاتر اپل پشگیری دکا زیاتر اپلیتی بودن نیره زیاتر برنامه که لگل ام آیپاد اپتیمایز دکره یان بابل پشگیری شی دکره وات هم خال یکم خال چی بیزیم آیپادا ببرارد با آیپادی حود اوه که ام آیپادا سالک زیاتر پشگیری دکره لین کمپانه اپلا خالی دوم که براستی هم براو زور گرنگه چیپکیه دیم چیپیم آیپادا ای دوازده بیانی چی حود نانو متره زو خلق لین تیف شوا واده زنن ام آیپاده همان چیپی آیفونی اکس از من خیلی سرم لکه دکه هم قصه حاله لبر اوی ام آیپاده راست بکو نوسین همان چیپا بلا موکو کردار فرقیه لبر اوی دبی ایما لو دلنیا بین لو آشنا بین یعن لو فیرو بین که کمپانیای اپل او چیپانی که بو آیپاد دایدنه فرقی هی لگل او چیپانه که بو آیفون دایدنه دائما کمپانی اپل بو بهیزی بو چی بو هموشتکان گرنجی زیادر به آیپاد دادن به برای آوید یعن باقل نمونه آیپادی حود که خود اندازانن ایدی فیوژنی نسه بو که همان چیپی آیفونی حوتی پلاس ها بلان بگمان لا آیفونی حوتی پلاس بارتر بو خیرهی بو هموشتکان که آتا لیره اما چی من پینشانده اما من پینشانده که کمپانی اپل او چیپانه که لآیفون داینه و لآیپاد دایبنه تو دستکاری زیادری دکا که ها دسته ام چیپا لآیفونی اکس از مارکس باشتره اوی که لسه آیپادی هش دانده که ها دلیره با ماده دکه با یاری پاب جی زو زور باشا با کاری منتاج
زۆر باشە بۆ نمونەگە بەرنامەی لوما فیوژن بەکاریبێنی کە بەرنامەیەکی تایبەتە بە کۆمپانیای ئەپڵ یان بەرنامەی کاین ماسە بەکاربێنی بۆ مۆنتاژکردن یاخود یاری پەبجی بۆ خۆت پێ بکەیت یاخود یاری کۆڵ ئۆف دیوتی مۆبایل یاخود یاری فۆرتنایت یاخود بۆ خۆت دوای ستیمی پێ بکەیت ستیم یعنی بێ ستیمەری تر بۆ خۆت ئەگەر حەزت لە یاری پەبجی بێت و ئیتر نازانم ئیتر ئەو ڤایرۆسێکی ئێستا بڵاویتەوە بۆ خۆت ئێستا ئەگەر بۆ خۆت یاری پێ بکەیت شتێکی باشە و زۆر بێعەیبە. لە هەمووی باشتریش ئەوەیە کە ئەم ئایپادە پێنووس پشتگیری دەکات تا پشتگیری لە پێنووس دەکات و پشتگیری لە کیبۆردیش دەکات ئەتوانین بیکڕی بۆی ئینجا هەم پێنووسەکە و هەمیش با بڵێن کیبۆردەکە کە بەڕاستیەکە بۆیان بکڕی زۆر زۆر باش دەبی ئایپادەکە وەکو تابلێتێکی دیا وەکو دیسکتۆپ یا وەکو کۆمپیوتەری لێدێت. هەرچی دەربارەی بیرگی ناوەشێت ئەمان بیرگی ناوەشی دوو جۆری بەردەستە 32 گیگابایت لەگەڵ 128 گیگابایت یەک جۆر ڕامیشی بەرزە ڕامی سێ. بیرگەی دەرەکی بە هیچ شێوازێک بەرز ناکرێتەوە تا ئەم ئایپادیان هیچ بەرهەمێک لە بەرهەمەکانی کۆمپانیای ئەپڵ میموری ناخوە. ئەم ئایپادە لەوانەیە بڵێ ڕامی سێ زۆر زۆر کەمە، بەڵام هەڵێ لەبەرووی ڕامی سێ بۆ مۆبایلێک یان بۆ ئایپادێک یان بۆ بەرهەمێکی کۆمپانیای ئەپڵ زۆر زۆر باش لەبەرووی سیستەمی ئەپڵ یان سیستەمی کۆمپانیای ئەپڵ سیستەمێکە یعنی ئا زمانی جاڤای تێدا بەکار نهاتێت کە زمانی جاڤای تێدا بەکار نهاتیە ئەمەشەوە دەردەخات کە ئایپادەکان یاخود ئایفۆنەکانی یان مۆبایلەکانی کۆمپانیای ئەپڵ زۆر پێویستیان بە ڕامێکی زۆر نییە بۆ بەکارهێنان لە کاتی یاریکردن یاخود هەشتە بێ هەشتە ڕام هیچ پێویستی بە یاریکردنەوە نییە. دەربارەی کامێرە، ئەم ئایپادە دوو کامێرە لە خۆ دەگرێت، لە پشتەوە یەک لە پێشەوەش یەک کامێرە. تەمەن ئەم کامێرانە هیچ جیاوازێکیان نییە لەگەڵ ئایپادی حەوت، یعنی فەرقێکی وێنە بڕێم وڵای فەرقی لێرە فەرقی لێرە. ئەم ئایپادە بۆ کامێرە دروست نەکرا، واتە بۆ ئەوە دروست نەکرا تۆپی ڕسمی پێ بگری تۆپی نازانم چی پێ بکەیت، بۆ ئەوە دروست نەکرایە بە هیچ شێوازێک. ئەم ئایپادە بۆ ئەوە دروست کرایە تۆ یاری خۆتی پێ بکەیت، تۆ لە شوێنێک فەرمانبەری یان با بڵێن ئیشتەکەت بە ئایپادەوە بچی ئەوە بەکاربنی، نە ڤڵۆگەکەی ئایپاد بەکاربێنی یان تاخنەوەی کامێرەی بە ئایپادی بکەی. ئەمە شتە نەکرا چونکە ئایپاد و کامێرە زۆر لێک دوورن ڕاستی، یعنی وەکو شفتی پلایسی واینە، یعنی پلایس قەت ناکاتە شفتی، شفتیش قەت ناکاتە پلایسی، کامێرش قەت ناکاتە ئایپادی، ئایپاد قەت ناکاتە کامێرەی. بۆی بەدامەوە تێگەیشتە بن کە کامێرەی و ئایپادی زۆر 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 خراپە بۆی بەکاری مێنە. باشکار دەربارەی ئەوەی کە دەنگی ستێریۆ یانە بێگوان ئایپاد بێ و دەنگی ستێریۆ نەبێ ئەوە هەر نابێ. لە هەمووی گرنگترەوەی ئەم ئایپادە شوێنی هیتفۆنی ماوە، ئەگەر هەڵە نەبم بەڕاستی ئەمەش شتێکی سەرنجڕاکێشە کە شوێنی هیتفۆنی ماوە لە ڕووی پەنجە مۆرۆ. تەمە خۆت نازانم ئایپادە وەکو ئایپادی حەوت و وەکو مۆبایلەکانی تری ئەپڵ ئایفۆنە کۆنەکان شەش و حەوت و هەشت و ئەمانە هۆمبەتنی ماوە، تا ئەو دوگمە خڕەی کە لە پێشەوە هەبوو ماوە. بۆیە پەنجە مۆری لەسەر ئەمەی پەنجە مۆرەکەی زۆر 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 بێچێشەکار دەکات و پەنجە مۆرەکەشی زۆر خێرایە. وەکو ڕای شەخسی خۆم ئەم پەنجە مۆرە باشترە لە پەنجە مۆری ئایپادی ئەیری 2020 ئەوەی کە لەسەرەوە لە پاوەرەکەی دەبێتەوە. کوڕی شەخسم ئەو پەنجە مۆری ئەو دوگمەیە باشترە وەکو لەو ئایپاد ئەیری کە بەکارهاتی وەکو ڕێی شەخسی خۆم. لەوانەیە بەلای ئێوەش جیاواز بی، بەڵام لە ئێستا ڕێی خۆم گۆڕایە بەڕاستی، من ئەم پەنجە مۆرەم پێ باشترە بۆ پاتری. پاتری ئەم ئایپادە زۆر زۆر بەڕاستی نازان کە چەند ملی ئەمپێرە، چەند هەزار ملی ئەمپێرە، بەڵام دەڵێن هەمان ملی ئەمپێری ئایپادی حەوتە. ئەگەر ئەوەش ڕاست بی کەواتە 8728 ملی ئەمپێرە لەو لێوانەیە، بە کورتەکەی 8000 ملی ئەمپێرە ئەگەر ئەمە ڕاست بی. لەوانەیە بڵێ باشە من هیچ جیاوازێک نییە و پاتری گۆڕانکاری نەکرای، بەڵام غەڵەتی کاکەژیان لەبەر ئەوی چیپ واتە پرۆسێسەر پەیوەندیێکی زۆر ڕاستەوانەیە لەگەڵ چ هەیە لەگەڵ پاتری هەیە. لەبەرەوەی ئەم چیپە 7 نانۆمەترا زۆر زۆر با بڵێن زۆر زۆر هێز لە ئایپادەکە نابە، کەواتە بچووکتر کراوەتەوە پرۆسەرەکەی و ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە بۆ یاریکردن باشتر بێ و بۆ پاتریش پاتریی کەمتر لە مۆبایلەکە ببەت. کەواتە بۆ پاتریش ئەم ئایپادە سەرکەوتنێکی باشی بە خۆی بینیوە و ئایپادێکی باش لە کۆتاییدا نرخی ئایپادەکە بە 300 بۆ 350 دلارە. ئەزیزە تۆ گەو ئایپادە دەکڕی وەکو پێم وتی بۆ یاریکردن بۆ ستیم بۆ مۆنتاژ بۆ ئەو شتانە دەبێ، نەک تۆ بچی بۆ با بڵێین بۆ کامیرە یان شتێشتر و نەشتی لەسەر شەحەندای بنی یاری پێ بکەی، نەیەڵی ئایپادەکە بە ئیسراحە شەحەن بێتەوە ئیدا بە خۆت یاری خۆتی پێ بکەیت یاخود کاری مۆنتاژی پێ بکەیت. بەڕێی شەخسی خۆشم ئەگە ئەو ئایپادەت کڕی بۆ مۆنتاژ بەرنامەی لوما فیوژن بەکاربێنی باشتر وەک لە بەرنامەی کاین ماستەر، چونکە لوما فیوژن تایبەتە بە کۆمپانیای ئەپڵ زیاتر سەپۆرتی ئایپاد دەکات وەک لە کاین ماستەری. ئەگەر تەیار هاتووی ڤیدیۆکە بەدڵ بوو لایکی ڤیدیۆکە لە بیرمەکە و سابسکرایبی کەڵانەکە لە بیرمەکە داوەکو ڤیدیۆیەکی تر بۆخوای گورتان سپێرمە. سەلام علەیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو. خۆتان لەگەڵ بێ و خواحافیز.